سلاوتان لێبێ هاوڕێیان و خۆشەویستان لەوانەیە شەشەم پێتان گەیشتینەوە لە بەشی ڕستەکان لە کۆرسی فێربوونی زمانی ئینگلیزی دەرسی ئیترمان بۆ ئامادەکردوون دەست پێ دەکەین. ڕستە یەکەممان هێر یو ئار واتە فەرموو ئەوە تا هێر یو ئار واتە فەرموو ئەوە تا. دووەم early in the morning واتا بیانی زو early in the morning واتا بیانی زو. late at night واتا درنگی شو late at night واتا درنگی شو. امیدوای او over and over واتا بشویکی دوباره over and over واتا بشێوەیەکی دووبارە. let's see با ببینین let's see واتا با ببینین. that one is mine ئەو دانەیان هی منە. that one is mine واتا ئەو دانەیان هی منە. are you sure ئایا تۆ دڵنیای Are you sure what I told you? I don't know what I nazanım. I don't know what I nazanım. I'm just looking. من تنها سير دكم. I'm just looking. من تنها سير دكم. You're lucky. توبة بختي. You're lucky. واتا تو ببختی. اما با امرو تاوانه اچتر خواتان لگفت.